لەگەڵ نزیکبوونەوەی وادەی دەستپێکردنی ساڵی نوێی خوێندن ڕێکخراوی نەتەوەیەکگرتوەکان دەستی کرد بە دروستکردنی کەمپێک بۆ ئاوارە عەرەبانی کە لە کەرکووک نیشتەجێ بوونە و بڕیارە لە ماوەی 21 ڕۆژدا تەواو بکرێت. جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووکیش ئاشکرای دەکات. زیاتر لە 615 خێزانی ئاوارە لە خوێندنگەکانی شاری کەرکووکدا نیشتەجێ بوونە و پێشبینی دەکات وادەی دەستپێکردنی ساڵی نوێی خوێندن لە کەرکووکدا دوا بکەوێت. هەروەک نوێنەری لقی کەرکووکی وەزارەتی کۆت و کۆچبەرانی عێراقیش ڕایگەیاند بڕیار بوو ئەو کەمپە لە مانگی ئابدا دەست بە دروستکردنی بکرێت، بەڵام نەتەوەیەکگرتوەکان سستیان نواند و بۆ هۆی ئەوەی دروستکردنی ئەو کەمپە دوا بکەوێت. ساڵانە لە ڕێکەوتی 23 نۆدا دەرگای خوێندنگەکان بەڕووی خوێندکاراندا دەکرێتەوە و داوامی ئاسایی دەست پێدەکات، بەڵام لەم ساڵدا بۆهۆی پەلەمەرەکانی داعش بۆ سەر چەندناوچیەک و ئاوارەبوونی خەڵکی ئەو ناوچانە بەرەو شارە ئارەمەکان و نیشتەجێبوونیان لە بەشێک لە خوێندنگەکاندا گرفتی بۆ کەرتی پەروەردە دروست کردووە. کەرکووکیش لە ئێستادا کە بۆتە لانە و جێگای حەوانەوەی ژمارەیەکی زۆری ئاوارە، هاوشێوەی چەند پارێزگایەکی دیکە گرفتی بۆ دروست بووە. جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووکیش ئاشکرای دەکات تاکو ئێستا نازانرێت پرۆسەی خوێندن بۆ ساڵی 2014 بۆ 2015 لە کاتی ئاسایی خۆیدا دەست پێدەکات یان دوا دەکەوێت. تا ئەم لەحظەیە هیچ ڕێنمایی و نووسایەکی ڕەسمیان بۆ نەهاتووە کە ساڵی خوێندن یا ئەو مێژووە پشتڕاست بکاتەوە یا دوای بخا بۆ بڵین بڕوارێکی تر. عەرزەکە لای ئەوانەوە، لای ئیداریی کەرکووک تەرخانکراوە تەسویەکردن و خزمەتگوزارەکانشی بەردەوامە، بەڵام ئەوان لەسەر ئەرزی واقع لە مانگی 8 ئەم کۆبوونەوەی کراوە لە سەرەتای 8 ئەوە قەرار بوو لە یەک مانگە تەواوی کەن بۆی ئێمە دەستکەن بە گواستنەوەی ئەو خێزانانە، بەڵام ئەو تا ئەمڕۆ وادەی نۆیە تاکو ئێستا یەک یعنی لە ڕووی ئەمەلیەوە هین نەکراوە. ئەوان یعنی لەلایەن یو ئێنەوە ئەژنا لەلایەن ئێمە و لەلایەن ئیداری کەرکووکەوە ئەگەر بیر بێ ئەگەر تەسوێ عەرز بێ شارەوانی بەکارەکانی خۆی هەڵساوە، دایرەی ئاو هەڵساوە، دایرەی حەفر بە کاری خۆی هەڵساوە کە ئەمە ئەرچی ئەوانشە بەڕاستی چکۆوان تەخسیساتیان بکراوە. بەمەبەستی چارەسەری کێشەی خوێندکاران و ئەو خێزانە ئاوارانەی کە ڕوویان لە کەرکووک کردووە، ئیداریی کەرکووک چەندین کۆبوونەوە و گفتوگۆی لەگەڵ ڕێکخراوی یوێندا ئەنجام داوە و پێداویستی تەواوی بۆ دروستکردنی کەمپێک بۆ ئاوارەکان لە ناوچەی لێلان دابین کردووە. لە ئێستاشدا دەست بە دروستکردنی کەمپەکە کراوە و بڕیارە لە ماوەی 21 ڕۆژدا تەواو بکرێت. نحن كدائرة هجرة مهجرين بالتنسيق مع السيد المحافظ ومن خلال توجيهات السيد المحافظ حول حسن إما لسر نمائي بارزغاري كركوكو بهما أنجي لقل لجني كوتش كوتبران لأنجمني بارزغاري كركوك لبناو تارة سركرني چشي خوانكارانو أو آواراني لخواندنگا كان دانش تجيبونا لقل رخراوي يو ان كوبينوا بما بس تي دروس كردني كم فيق لناو تي ليلان لأساش دا دس بدروس كردني كم بكا كراو بريارواء لماوي بستو يك روش طاو بكريه. لە ئێستادا بوونی 615 خێزانی ئاوارە لە نێو 42 خوێندنگادا بۆتە گرفت لە بەردەم دەستپێکردنی ساڵی نوێی خوێندن و جێگری بەڕێوەبەری پەروەردەی کەرکووکیش پێشبینی دەکات دەستپێکردنی ساڵی نوێی خوێندن دوا بکەوێت. وێڕاوەی زەوی لە نێوان لێلان خاڵۆبازیانی لای ئیداریی کەرکووکەوە تەرخانکراوە بۆ دروستکردنی ئەو کەمپە کە بڕیار بوو مانگی 8ی ڕابردوو یو ئێن دەست بە دروستکردنی بکات، بەڵام کەم تەرخەمی یو ئێن دەستپێکردنی کەمپەکەی دواخست. کارۆ محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.